ئەلو. ئەلو سەعدی؟ بەڵێ چت دەوێ؟ لە چێن دەری؟ لە کوێمە لە ئیشێمە. هەر ئێستا وەرە مارێ. لۆ خێر؟ وەستای سەلاجە هاتیە دوو نامەحرەم لە ماڵێیە ئەتوو لە ماڵێ نی لە کێی؟ لا حول ولا قوة الا بالله ئاخری تەلەفۆنی لە بۆ سەلاجە چی کرد کچێ نەمگۆ دەوڕۆ سەلاجە چامە کە سبەی دێمەوە بەخۆم چا دەکەمەوە. ئێ ئاوی ساردمان نەبوو ئەو ئەشیایانە بۆگەنی دەبوون. کچێ دە بڕۆ لەو ماری ئاوی ساردت بهینابا خۆ دنیا خرا نەدەبوو. تازە بانگم کردینە دوو زەلام لێرەنە زوو وەرەوە. کاکە دەزای بەڕێیان بکە بەڕێیان بکە برێ سبەی وەرنەوە. نابی تازە ئیشەکەیان دەست پێ کرد. لا حول ولا قوة الا بالله کاکە ئەمن ئیشم هەیە کاکی من ئەمن ناتوانم بێمەوە. ئێ باشە ژنەکەت لە ناو ئەو پیاوانە بەجی بێلە. ئێ باشە پێیان بری کاکە سبەینێ ئێ خۆ دنیا خرا نابیتن. تازە دەستیان پێ کردیە عەیبە کو دەبی وەرەوە ماڵێ و تەواو. باشە باش ئەتوش هەشتی قۆڕ بکە. بەرێستانی چی و هەومەی گەرم بوو ئێمە تەواو. ئەوە لەگەڵ کێ قسەتە کرد؟ مەوزوعێکی گرنگەیە با پێتان بڵێم. وا تێکچوو مەوزوعی چی؟ ئەشیام لە بۆ هاتیە. ئەشیاکانیش ڕەشیدیش لەوێ نییە ئەگە بەخۆم لەوێ نەبم ئەشیاکان ئاو ئاو دەچی. ئێ مەبەستە لە چیە ئەم قسانە؟ بە داوای لێبوردنەوە ناتوانم بچین. ئۆ تۆ بە جدیتە؟ چ بکەین کاکە ئەشیاکە مهمترە یان تۆ حەیای منە بەی. ئێستا ئەو ماڵانە چیەن ماڵی پرژە و مەریوان. کورە بابە سەفرە دەبتەوە گەشت و گوزار دەبتەوە هەموو شتەک دەبتەوە نییە بەس ئەشیاکان نابتەوە. نییە ئەبێ لەگەڵ ئێمە ئەبێ بۆ سەفرە. ئەخر ناتوانم. وەعدم یاوە. خۆیەتی. کچێ ئەتوو ئەوەندە تەلەفۆنێ چێ لۆ من دەکەی کاکێ من دێم کچێ ئەمن لۆ دەکوژی بە خەمان. ئەوە هاتم ئەوە هاتم. کچ کێ یادی بێنە مۆبایلە؟ کچی چ؟ ئەی وتی کچێ. گوتم کچێ. ئەی چی؟ کێ یادێ؟ لەگەڵ کچ قساکەی بە دزی منەوە؟ مەشق. ئادەی؟ هەنار. یەعنی تۆزێ لەمەو پێشیش وتت ئیشم هەیە و قوماشم بۆ هاتەوە چی چی ئەمەش هەنار بوو؟ بەڵێ. ئەی بۆچی ئەڵێی نازانم چی چیە و بۆچی ڕاست ناڕۆیت؟ هەر ناوی بێژەن بە ناوەکە ناڕاستە. هەرە ڕۆین. گوێ بگرن. هەنار چووە دوو سرتە زەلامی هینایتە مارێ وەستای سەلاجەیە سەلاجەی تێکچووە. پێم گوت بە چاوی بێژەنی پێم گوت بە چاوی لیمۆی پێم گوت. گوتم ئەوڕۆ نا ڕۆژە چیکە؟ چووە گوتی ناوەڵا شایەکانمان بۆگەنی دەبیتن ئاوی ساردمان پێویستە وەستا هینایتە مارێ. کەیفی خۆیەتی. ڕۆژ قاتی بوو. کورە زەلامی هینایتە مارێ کاکە دوو زەلام وەستانە لەوێ ئیش دەکەن نابی ئەم لەوێ بم. کەیفی خۆیەتی چۆن هێناوێتی تەلەفون کا بۆ برای برای بچێت ئێ وەڵا تۆ بڵێ من مەشغوڵم کاتم نییە. ئەی کورە منیش کاکە وەعدم وازی ماوە. لێ بینە چاوەکە برای ئیشی هەیە ئەوجا بە پێشم کەوە. بۆ کوێ؟ کورە جارێش کە دەتان بەمە کاکە دەتان بەمە نەمسای. هەر ئەمڕۆ. ئۆی کورە ماشەڵڵا. برام دەتان بەمە ئیمارات. سەعدی ئەوە تۆ تەوێ حەیامان بەری؟ کاکی وەعدم ماوە من. کاکی دوش کێشەم مەکەن عەزیزەکانم با بڕۆین. نایە. کورە زەلامی لێیە زەلام. دەخێر نابێت شتی وانیە و تەواو تێگەیشتیت؟ کورە پێدەنگ بە خەڵک گیان لێ دەبێت. کەیفی خۆتە پێدەنگ بە تازە هاتوون و ناژڕێنەوە. هەستە پێش بکەوە هەستە پێش بکەوە. باشە.